بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. أما بعد، يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. يا أيها الذين آمنوا اتقوا الله ولتنظر نفس ما قدمت لغد واتقوا الله إن الله خبير بما تعملون. برایانی مسلمان، خوشکانی ایماندار، السلام عليكم ورحمة الله وبركاته. خۆم بە خۆشحاڵ دەزانم کەوا لە خزمەت ئێوەی ئازیز و خۆشەویستدا بم لە خۆلی ساتێک لەگەڵ زانایاندا وانەی پێنجەم کە دەچینە خزمەت ژیاننامەی زانای مجاهید ئیمام شێخ الئیسلام ئیبن تەیمیە ڕەحمەتی خوای لێبێت. بەڕاستی ئێمەی موسڵمان کاتێک دەچین لاپەڕەی ژیانی ئەو زانە بەڕێزانە دەخوێنینەوە خۆمان بە شەرمەزار دەزانین کە ئەوان چۆن هەموو ساتێک هەموو ژیانیان تەرخان کردووە بۆ وەرگرتنی زانست و گەیاندنی دینی خوا و خزمەتکردنی دینی خوای پەروەردگار. ژیاننامەی ئیبن تەیمیە شێخ الئیسلام پڕێتی لە ڕوودا و بەسەرهات و دەرس و وانە و پند کە ئێمەی موسڵمان زۆر پێویستیمان بەوە هەیە کەوا سوود لە ژیانی ئەوان وەرگرین. خۆشەویستان، ئەم خولانە جێی سوپاس و پێزانینن کەوا ئینستیتوتی ژیار هەڵدەستێ پێی باسی بەشی خوشکان دەکەین لە لقی هەولێر کە هەستاون بە کردنەوەی ئەم خولە بە سوودە. هیوادارین کەوا هەمومان ئینشاءالله کەوا گوێبیستی ژیاننامەی ئەو کەڵە پیاوانە ئەو زانە بەڕێزانە دەبین، سوودی لێوەرگرین لە ڕۆژانەی خۆمان. ئەگەر هاتوو هەر مرۆڤێک، هەر نەفەرێک، هەر موسڵمانێک پرسیاری لێکرا پێی بڵێن تۆ کێیت، ئەبێ لە وەڵامە چی بڵێن؟ ئەڵێن من فڵان کەسی کوڕی فڵان کەسم. ئەوە وەڵامێکی گونجاو و سەرەتای هەروە ئەبێ ئەو وەڵامە بدەینەوە. هەندێک دەڵێ من خاوەن کۆمپانیای فڵانم، من دەڵێ نەفەرێکی تر دەڵێ من خاوەن سیارەیەکی لەو جۆرەم، یان یەکێکی تر دەڵێ من خاوەن خانوویەکی سێقاتم، یان دەڵێ من خاوەن شەهادەی دکتۆرا و ماجستێرم. بەم شێوە وەڵام دەدرێتەوە. بەڵام ئەوەی کەوا گرنگ بێ با بچین بزانین پرسیار بکەین بڵێن ئیبن تەیمیە کێیە؟ شەیخ الئیسلام ئیبن تەیمیە کێیە؟ ژیاننامەی بخوێنینەوە، چەند لاپەڕەیەک هەڵدەینەوە لە ژیاننامەی شەیخ الئیسلام ئیبن تەیمیە ڕەحمەتی خوای لێبێ.
پرسیارێک دێتە کایە و دەڵێن ئایا دەتوانرێ بە هەر زانایەک وەکو ئیبن تەیمیە پێی بوترێ شەیخ الئیسلام؟ لە وەڵامدا ئیبن حەجەر ڕەحمەتی خوای لێبێ دەفەرمێ هیچ شتێکی تیان نییە. هەر کەسێک کەوا پێی ناڕەحەت بێ بە ئیبن تەیمیە بڵێ شەیخ الئیسلام، بەڕاستی ئەوە زۆر بێ ئاگایە لە ژیان و قەدری ئەو زانە بەڕێزە و ئەڵێ ئەو ناوە هیچ شتێکی تیان نییە و نابێت سەرزەنشتی هەر کەسێک بکرێتکەوە بە ئیبن تەیمیە بڵێ شەیخ الئیسلام، بڵێ پێی چۆن دەڵێ شەیخ الئیسلام، و ئەڵێ بێگومان ئەو شێخی مەشایخی ئیسلام بووە لە سەردەمەکەی خۆی و کەسیش ناتوانێت نکۆڵی لەوە بکات. خۆشەویستان، ئەگەر ئێمە ئێستا هەر بڕۆینە سەر گۆگڵ بەس بنووسن ئیبن تەیمیە لە چرکەیەکە کە ئەوە خۆم ئەنجامدا، تقریباً 10,200,000 نەتیجەی بەحثەکە بوو، گەڕانەکە بوو بە دەربارەی ناوی ئیبن تەیمیە لە گۆگڵ. 10,200,000. ئەبێ ئەم کەڵە پیاوە، ئەم زانا مجاهیدە ژیانەکەی چۆن بێت. وەکو ناسینی شێخی ئیسلام ئیبن تەیمیە ڕەحمەتی خوای لێبێ، طبعا ناوەکەی ئێستا وا مەشهوورە، ئەڵێن شێخ الئیسلام ئیبن تەیمیە. ناوی خۆی ناوی ئەحمەدە، ناوی باوکی عەبدولحەلیمە، ناو باپیری عەبدولسەلام، کە بەناوبانگە و مەشهورە بە ئیبن تەیمیە. هەرچی مواسەفاتی زانا هەیە پێی، یعنی کە لە فقهە، لە تەفسیرە، لە بوارەکانی ترە، لە زانستەکانی ترە، دەتوانرێ بڵێن شێخ الئیسلام بەڕاستی ئەو شتانەی هەر هەموو هەبووە. لە ساڵی 661 هجری لەدایک بووە، ئەکات 1263 زاینی. لە بنەماڵەیەکی زانستخواز، بنەماڵەیەک کەوا هەر هەمویان خەریکی زانست بوون و خەریکی خزمەتکردنی دینی ئیسلام بوون. باوکی بۆ خۆی بەڕاستی زانایەکی گەورە بووە، هەروەها باپیرەی زانا بووە. هەر دەڵێن کە باوکی ئاوا مەشهوور نەبووە لەبەر ئەوەی لە دوای خۆی شەیخ الئیسلام ئیبن تەیمیە کوڕەکەی هات و باپیرەشی زیاتر بوو، یعنی زانایەکی بەناوبانگتر بوو. ئەڵێن ناوی باوکی لە بینی شەیخ الئیسلام کوڕەکەی و باوکی خۆی، یعنی واتە باوک باپیرەی ئیبن تەیمیە، ناوی باوکی تقریبا ون بوو. ئەنا ئەویش زانایەکی گەورە بوو لە کاتی خۆیە، بە تایبەت لە مەزهەبی ئیمام ئەحمەد ڕەحمەتی خوایان لێبێت. طبعا لە شاری حەڕان لەدایک بووە. حەڕانیش دەکەوێتە سێ، یعنی ناوڕاستی تقریبا تەنیشتی سێ وڵات: تورکیا، سووریا، عێراق. لە 1923 میلادی لە پەیمانی لۆزان خۆی ئێستاڵێن حەڕان سەر بە ئۆرفەیە لە وڵاتی تورکیا، درا بە سووریا لەو ساڵە، بەڵام هەر لە ژێر دەسەڵاتی تورکیا ماوەتەوە. کە ئەو ساڵی لە شێخ الئیسلام لەدایک بووە 661 هیجری. سەردەمەکەی شێخ الئیسلام سەردەمی لە ناحی سیاسیەوە زۆر ئاڵۆز بووە. پێش لە دایکبوونی ئیبن تەیمیە ڕەحمەتی خوای لێبێ، ئەوە بوو خلافەتی عەباسی کە ساڵی 656
5 ساڵ پێش ئەوە ڕووخا. طبعا پێش ئەوەی بڕۆینە سەر ناحی سیاسی و سەردەمی ابن تەیمیە لە هەموو بوارەکانەوە سیاسی و کۆمەڵایەتی و زانستی بۆ پێوترێ ینی بەناوبانگە بە ناوی تەیمیەوە ئیبن تەیمیە. تەیمیە چییە؟ طبعا دوو ڕیوایەت هەیە کە باپیرەی شێخ الئیسلام بڵێن ئەحمەد ابن تەیمیە ڕۆشتووە بۆ حەج لە دار تەیمە ئافرەت کچێکی جوانی بینیوە کە گەڕاوەتەوە سێرەکە خێزانەکەی کچێکی بووە ناوی ناوە تەیمیە. و ڕیوایەتی دووەمی شەڵێن داپیرەی شێخ الئیسلام واعیظە بووە کە ڕۆڵی هەبووە لە ئامۆژگاریکردنی دەور و پشتەکەی. ئیتر ئەو بنەماڵەیە بە ناوی ئەو ئافرەتەوە بەناوبانگ بوونە. ئەمەش جێگەی ڕێز و تەقدیرە، ینی ئافرەتێکی ئاوا بنەماڵەیەکی ئاوا زانستخواز کە هەمویان زانابوونە کە ئینتیمایان بۆ ئەو ئافرەتە بووە. طبعا لە ئەسڵی ابن تەیمیەش ئەوش اختیلاف هەیە ئایا کورد بووە یان عەرەب بووە. زۆر لە مؤرخین دەڵێن یعنی عەرەب بووە، ئەسڵەکەی عەرەب بووە و هەندێکی ترشیان ئەڵێن نەخێر کورد بووە. بە هەر حاڵ کورد بێ عەرەب بێ ئەوەی کە گرنگە لای ئێمە خۆشەویستان خودی ئەو پیاوەیە ئەو زانا بەرزەیە کە خزمەتی دینی کردووە بە قورئان و سنت. ئەوە زۆر گرنگە بۆ ئێمە وەکو کورد پێمان خۆشە، یعنی کەڵە پیاوی وەکو ابن تەیمیە وەکو سەلاح الدینی ئەیوبی ڕەحمەتی خوایان لێبێ، هەروەها لەم سەردەمانەی خۆمان کەوا زانای بەرز و یعنی مخلص و بۆ خوا سوڵحاو الحەمدوللا لە ناو میلەت هەڵکەوتووە، خزمەتی دینیان کردووە. ئەوەش جێی شانازیە بۆ ئێمە، یعنی ئەوەی کەوا زۆر گرنگ بێ لای ئێمە وەکو خوای گەورە فەرمێ یا ئەیها الناس ئینا خەلەقناکم من ذەکەر وأنثى وجعلناکم شعوبا وقبائل لتعارفوا إن أكرمكم عند الله أتقاكم. ئەوە زۆر گرنگە بۆ ئێمە کەوا یعنی ئەوەی کە لەخوا و نزیکە خزمەتی دینەکە، ئیتر کورد بێ، عەرەب بێ، فارس بێت، ئینگلیز بێ، هەر نەتەوەیەک بێت، ئەوەی گرنگ بێ لای ئێمە ئەوەتانێکەوە خزمەتی دینی خوای پەروەردگار بکات. بچینە سەردەمی ابن تەیمیە ڕەحمەتی خوای لێبێ. لەبەر و ماوەکەشمان کەمە، تەمان خۆشەویستان لە کاتژمێرێکە یان کەمتر یان زیاتر بەڕاستی ناتوانین مافی شێخ الئیسلام بدەین ابن تەیمیە ڕەحمەتی خوای لێبێ، لەبەرەوەی زانایەکی زۆر گەورەیە، ژیانی پڕە لە بەسەرهات، اینجا لە ناحی نووسینی کتێب و هەروەها لە جیهادکردنی، اینجا ڕەتدانەوەی ئەهلی بیدع، ئەمانە هەمووی بۆ خۆی بڕاستی وەکو محەطەیەکە بێ ئینسان بۆستێت و بیخوێنێتەوە و سوودی لێوەرگرێ. وەچانەها دیڕاسات کراوە لەسەر ژیانی شێخ الئیسلام ابن تەیمیە ڕەحمەتی خوای لێبێ و ماجستێر و دکتۆرا هێنراوەتەوە دەربارەی یعنی فتاواکانی شێخ، یان هەروە کتاب و نووسین نووسراوە وەکو الفکر التربوی عند شێخ الئیسلام ابن تەیمیە و زۆر شتی تر، هەتا لە ئەوروپاش چەندها ڕەسائل نووسراوە دەربارەی بۆچوونەکانی شێخ الئیسلام ڕەحمەتی خوای لێبێ. طبعا شێخ الئیسلام یعنی کە لە سەرەتاوە لەو بنەماڵەیە گەورە بووە، لە ساڵی 665-66 ئەو ساڵە ئیتر مەغۆلەکان و تەتارەکان ویستیان یعنی بەرەو شام بێن، بە تایبەت لە ڕێگەی شارەکەی ابن تەیمیەوە. هەموو وەزعێکی ناخۆش بوو، وڵاتیان داگیر کردبوو، قەتڵ و عامیان کردبوو. ئەوانیش وەکو عائیلەکەیان هەمویان بڕیاریاندا کەوا کۆچ بکەن و هیجرەت بکەن و سەفەر بکەن بۆ دیمەشق. ڕۆشن بۆ دیمەشق، ئیتر ئەلحەمدولیلا یعنی سوپاس بخوا کە نەجاتیان بوو کە گەشت نەوێ. ئیتر باوکی وردە مەشهور بوو
و دەستی کرد بە ینی تەدریس و وانەوتنەوە لە دار الحەدیث السوکەریە لە دیمەشق و دەرسیان بۆی دانا لە جامیعی ئەمەوی والحاصل مشهور بوون وعائلة وردە مشهور بوون وشيخ الإسلام ابن تيمية رحمة إخوائي لبي أويش هر وكو يعني منهجك دەستیان کرد بە لەبەرکردنی قورئان ئەوە لە زۆر ینی وڵاتان ئەو شتە ئەکرێت سێرەکەی ئەوەی کە منداڵێک لە سەرەتاوای خەنە تەحفیزی قورئان بۆی قورئان لەبەرکاو طبعا قورئان خۆتان دەزان کەوا سەرچاوەی ئەو دینەی ئێمەیە بەڕاستی ئەوەی کە قورئان لەبەرکاو شارەزا بێت لە قورئان علومەکانی تری بۆ ئاسان دەبێتەوە ئەویش هەر لە منداڵیەوە قورئانی لەبەرکرد و بینرا ئەم منداڵە زۆر زیرەکە یعنی ئەگەر ئیستا بڵین گۆگڵ ئاوامان بۆ دەکا ئەگەر بەحسێ بکەین بگەڕین بە دوای شتێکە ئاوامان بۆ دەرەکە اینجا یان بڵێن کۆمپیوتەر ئەوەندە کتێبی تایە وەکو مەکتەبە شامیلە و جۆرەکانی بەڕاستی ئەم منداڵش بەو شێوە بوو زەکایەکی خارقی هەبوو ینی لەبەرکردن و یعنی وەک چۆن بڵێ کۆمپیوتەری سەردەمی خۆی بووە هەروە کە ئیتر ئەویش وردە ناوی دەرچوو هەتاڵێ هەندێک مەشایخ لە حەلەبەوە ناویان بیست بوو وتیان ئەبێ بڕۆین بزانین ئەم منداڵە ئایا وایە کەوا باسی دەکەن ئەڵێ کە گەشتنە دیمەشق تر نزیک بوونەوە لەو جێگای کە ئەوی لێیە لە خەیاتێک پرسیاریان کردیان کوانێ منداڵێکی ئاوا دەرکەوتۆ ناوی ئەحمەدی کوڕی عەبدولحەلیمە خاتەکە شتی ئیستا دێت لێرەوە دەڕوا بۆ قوتابخانەکەی ئەڵێ کە هات وتیانەوە ئیبن تەیمیە ئیتر دوای سەلام و کەلاموانە ویستیان تاقی بکەنەوە چەنا حەدیثیان پێدا لەسەر بڵین لەوحێک یعنی وەکو سەبوڕەیەک بینوسێتەوە کە نووسیەوە بڵین بۆ نمە دە فەرموودە بوو دوای وتیان بیسڕەوە کە سڕیەوە وتیان ئەتوانی بۆمان بڵێیتەوە حەدیثەکان ئەڵێ سوبحان الله هەر لە چرکەیەکە و لە کاتێکی کەمدا هەموو حەدیثەکانی ئەوەی کە نووسی و دوای سڕێەوە هەمووی وتەوە بۆیان و تاقیکردنەوەیکی تریشیان کرد ئیتر هەتا یەکێکیان لە شێخی ئەو مەجموعەیە ئەڵێ ئەگەر ئەمە بمێنێ فەیەکون لەو شەئنون کەبیر یعنی بەڕاستی یعنی جێگایەکی بەرزی ئەبێ و دەبێتە دەنگ و باس سەردەمی خۆی و خەڵک ئیسوادەی لێ یەکەن هەروەها لە بەسەرهاتێکی ترە خۆشەویستان ئەڵێ ڕۆژێک باوکی و مامەکانی و تربراکانی و ئەوانە وتیان ئەچین بۆ سەیران ئیبن تەیمیە تۆش وەرە ئەحمەد تۆش وەرە لەگەڵمان ئەویش وتی وەڵا من نایم ئەمەوێ بمێنمەوە ئەوان ڕۆشتن و گەڕانەوە ئیتر وتیان کاتێکی خۆشمان برد بەسەر و خۆزگە تۆش باتای وتی سوادەی یعنی کاتیتان کردووە بەڵام من لەو کاتەوە کە ئێوە ڕۆشن هاتنەوە مجەلەدێکی بەدەسەوە بوو کتێبێت وتی ئەو کتێبم لەبەر کردووە ماشاء الله تبارك الله ئەوە خوای گەورە پێداوە جا کە خوای گەورەش بەهرەی دا بە ئینسانێک چاک وایە باشتر وایە کەوا ئیستیغلالی بکات و بەکاری بێنێت بۆ ئەوەی کەوا مرۆڤایەتی پێ سوودبەخش بکات لە هەموو بوارێکە خۆشەویستان ئینسان ئەبێ ذاتی خۆی نەفسی خۆی بزانێت طاقاتی خۆی قووەتی یعنی نقاتی خاڵەکانی قووەتی خۆی لەکوایە یا هەروەها خاڵە لاوازەکانی لەکوایە ئەوەی کە بە قووەتە بەکاری بێنێت بە قووەتری کات ئەوەشی کەوا لاوازە ئەوە بتوانێت چارەسەری بکات نەیهێڵێت هەر هەمووی یعنی کاتەکانی ئیستیغلال بکات بۆ شتێکەوە ئیسفادەی هەبێت بەتایبەت ئەوەی کە بۆ دین و بۆ دنیا و بۆ قیامەتی ئەوەیەکەوە لە زانستی وەرگرتنی زانستی شەرعی و بیگەێنی بە خەڵکی و دوای ئەوە بۆەوەی خەڵک هەر شارەزا بن لە دینی خۆیان چونکە ئێمە لەو زەڕوراتە کەوا
ضرورات الخمسة مقاصدی شریعەیە کە حفظی دینە حفظی دینیش بەو جۆرە کەسانە ئەبێت یعنی سئما گەر بڕۆین زیاتر قوڵ بووینەوە لە ژیانی شێخ الئیسلام ابن تەیمیە ڕەحمەتی خوای لێبێ تەماشاکەین لە ڕێگەی ئەوەوە یعنی و ئەمسالی ئەو دینە خوای گەورە پاراستویەتی و وەگەشتووە بە ئێمە و لەم سەردەما ئێستاش ئیسفادە لە علومەکانی شێخ الئیسلام دەکەین ڕەحمەتی خوای لێبێت. شێخ الئیسلام صفاتی زۆر گەورەی تێ بووە و استغلالی وەقتی خۆی کردووە یعنی ئەوەی کەوا ئێستا دەڵێن تەنمەی بەشەری کە پلاندانان و ئینجا دوای ئەوە ئیدارەت الوەقت و فەن ئیدارەت الوەقت و هەروەها تەنظیم و تەنفیز و ئەو شتانە لە ژیانی خۆیان ئەو شتانەی کردووە شێخ الئیسلام ڕەحمەتی خوای لێبێ و هەوڵی داوە کەوا یعنی لە هەموو علومەکان وەرگێت طبعا لە باوکیەوە زیاتر یعنی شارەزای مەذهبی ئیمام ئەحمەد بووە طبعا شێخی الئیسلام ڕەحمەتی خوای لێبێ پابند نەبووە کە بڵێ تەواو تەقلیدی مەذهبی ئیمامی ئەحمەدی کردووە و لەو مەذهبە دەرنەچووە نە وەکو یعنی مەذهبی ئیمامی ئەحمەد بووە بەڵام بەڕاستی شێخ الئیسلام شتێکی تازەی هێناوە و وای کردووە کەوا خەڵک زیاتر پابند بێ بە بەڵگەکانی قورئان و سونەتەوە هەوڵی داوەکەوە لە هەر شوێنێک لە هەر مەذهبێک هەر ئیمامێک ئیمام ئەبوو حەنیفە یان مالێک یان شافعی بەڵگەی لەگەڵا بووە ڕێیەکەی ئەوی سەرخستووە ئەگەر بڵێن لەسەر حیسابی وەک چۆن دەڵی مەذهبەکەی خۆی کە مەذهبی ئیمام ئەحمەدە ڕەحمەتی خوای لێبێ طبعا هەندێک دەڵێن شێخ الئیسلام یعنی بەداخەواڵێن کە شێخی نەبووە تەنها ئەتیمادی کردوتە سەر حەفزی خۆی و وەک چۆن بڵێ هەر شتێکی بەردەست کەوتووە لەبەری کردووە و خۆی شێخی خۆیەتی ئەم قسەیش بەڕاستی ڕاست نییە دوورە لە واقعەوە یعنی مؤرخەکان کەوا دەربارەی ژیانی شێخ الئیسلامیان نووسیەتەوە بۆ ئێمە ئەڵێن شێخ الئیسلام زیاتر لە 200 شێخی هەبووە زیاتر لە 200 شێخ و مامۆستای هەبووە لە هەموو علومەکان لە هەموو مەذهبەکان یعنی ئەوەی کە وەکو ئیبن دقیق العید ڕەحمەتی خوای لێبێ ئەڵێ ئەم پیاوە کە تەماشام کرد و پێی گەشتم تەماشام کرد وەک چۆن بڵێ هەموو علومەکان لە نێو چاوانێتی یعنی ئەوەی وەرێگرێت و ئەوەشی نەوێت وازی لێنێ ئەوەندە یعنی مطلع بووە ئەوەندە یعنی ئاگاداری مەذهبەکان بووە و هەروە ئاگداری علومی تریش بووە نەکو تەنها علومی شریعە لە ڕیاضیاتە لە لوغەی عەرەبیە لە منطقە لە فەلسەفەیە ئەمانە هەمووی شێخ الئیسلام ڕەحمەتی خوای لێبێ شارەزا بووە اینجا بەڵگەش لەسەر ئەوەی کە هەر کەسێک بێ بابگەڕێتەوە بۆ کتێبەکانی یعنی ئەوەی کە ئەو کتێبانش کە کۆکراوتەوە وەکو چۆن بڵێن لە پێوەترێ ئێستا مەجموع الفتاوى کە 37 مجلدە لو 37 مجلدە هەموو ئەو علومانەی تایە چەنەها یعنی تەلیفاتێ لەوە کۆکراوەتەوە بۆیە شێخ الئیسلام ئیسفادەی کردووە لەو مەشایخانەی سەردەمی خۆی و سوودی لێ وەرگرتوون لە بەردەمیان دانیشتوون یعنی ئەوە نەبێ کەوا ئەتیمادی کردوێتە سەر حەفزی خۆی جا بۆیە برایان خۆشکان یعنی ئێمەش پێویستە بەڕاستی گەنجان ئاوها لە بەردەم مەشایخ و مامۆستایان دانیشن ئەوانەی کەوا علومی شەرعیان پێیە بۆ ئەوەی ئەو علومە وەرگرن یعنی ئەوە جێی خۆیەتی لە کوردستانی خۆمانە چەنەها مامۆستای بەڕێزەیە علومی تایبەتیان پێ زانستی تایبەتیان پێە پێویستەکە پێش ئەوی وەفات بکەن ئەو علومانە یعنی وەرگرن جیل دوای جیل هەروەها بەو شێوە بڕوات با لەگەڵ خۆیانە کاتێک ئەڕۆنەوە بەرەو ئاخرەت ئەو علومانە نەبن کەسیش سوودی لێ وەرنەگرت بێ بۆیە بێ ئیستیغلالی ئەو جۆرە شتانە بکە و هەروەها شێخ الئیسلام ڕەحمەتی خوای لێبێ دوای خۆی چەنەها تەڵەبە و چەنەها قوتابی بەجێهێشتووە قوتابی یعنی ئەوەی کە وەک چۆن بڵێ ئیمام بوونە وەکو ابن كثير وەکو ابن القيم الجوزية ڕەحمەتی خوای لێبێ و هەروەها ابن قدامة المقدسي و بەزار و ذهبی و ئەمسالی ئەوانە بەڕاستی ئەوانە قوتابی شێخ الئیسلام بوونە و ئێستاش ئێمە سوود لە کتێبەکان و لە تەفسیرەکان و لە علومەکانیان وەردەگرین
طبعا تأليفاتی شێخ الإسلام زۆرە وەکو ئەوەی کە لە ئینێکا کۆی کردووە ئەسما مؤلفاتی ابن تەیمیە تقریبا 303 مؤلفی شێخ الإسلامی کۆ کردێتەوە وەکو باسمان کرد لە زۆری لە مجموع فتاوە کۆ کراونەتەوە و كتابي زور مشهوري وكو سياسة شرعية وكو كتابي استقامة وهروها وكو كتاب تلبيس الجهمية في تأسيس بدعم الكلامية 6 مجلدة، كتاب درء تعارض العقل والنقل 4 مجلدة، منهاج السنة النبوية في نقد كلام الشيعة والقدرية 4 مجلدات، 4 مجلدة، رسالة تدمرية، الفتوى الحموية، كتاب جواب الاعتراضات المصرية على الفتية الحموية 4 مجلدة، كتاب الجواب الصحيح لمن بدل دين المسيح 2 مجلدة، وهروها فرقان بين أولياء الرحمن وأولياء الشيطان، وها كتابي ترز الصارم المسنون على شاتم الرسول، اقتضاء صراط المستقيم في الرد على أصحاب الجحيم، دفع الملام عن أئمة الأعلام، كتابي وسيلة وعقيدة واسطية، وأنا هموي كتابي شيخ الإسلام يعني لو ما ويكوا لجيانا بوا أو كتاباني نوسيوتوا وهولي داوا كوا سود با مسلمانان بگەێنێت چی لە سەردەمی خۆی و چ لە دوای خۆشی خۆشەویستان ئەگەر بە سەریعی بچینە سەر سەردەمی شێخ الئیسلام ڕەحمەتی خوای لێ بێت لە ڕووی سیاسیەوە بەڕاستی وەکو باسمان کرد پێشەوەی لەدایک بێ خلافەی عەباسی لە بەغدا تەواو داگیر کراو لەلایەن تەتەرەکانەوە و ئەوان ویستیان وردە وردەیتر بەرەو شامیش بێن وەوەی کە پێگەی مسلمانان تقریبا لەو ناوچەوەیە لە مصر و لە شام مابوو ئیتر هەمووتان ئاگادارن یعنی ئەوەی کەوە طلاعی هەبێ لەسەر مێژووی ئیسلام و مێژووی تەتار کە چۆن هاتون بۆم ناوچەوە و چیان کردو و چیان نەکردووە بەڕاستی هەرچی ئیشی ناشرین و قەتڵ و عام هەیە ئەوان کردویانە ویستیان بەرەو شام بێن شێخ الئیسلامیشتر کە بڵین گەنجێک بووە طبعا لە 17 ساڵیەوە دەستی بە تدریس و وانەوتنەوە کردووە و لە تقریبا 21-22 ساڵان کە پاش وەفاتی باوکشی جێگەی باوکی گرتەوە لە دیمەشق لە دار الحەدیث السوکەریە و هەروە دەرسی تەفسیرشیان پێداوە لە جامیع ئەمەوی یعنی ناوی دەرکردو بوو و ئیتر بەو شێوە خەریکی علومی شەرعی بوو لە ڕووی سیاسیەوە وەزعەکە زۆر ناخۆش بوو لەلایەکەوە بڵێن خاچپەرستان و سەلیبیەکان ئەوانیش هێریشی خۆیان دەکرد بۆ داگیرکردنی وڵاتانی مسلمانان و تەتەرەکانیش هەروەها و بۆیە لە ساڵی 699 هیجری کاکە 1299 بڵێن سەرکردەی تەتەرەکان کە ناوی محمود قازان بوو یان غازان بوو هات بۆ بەرەو شام ویستی داگیری کە شێخ الئیسلام ڕەحمەتی خوای لێبێ طبعا زۆر ناڕەحەت بوون یعنی وەزعەکە زۆر ناڕەحەت بوو وای لێ هات کە ئیتر خەڵکە ئەترسا ئینجا دوای ئەوە هەندێکی دەرچوون یعنی ڕایان کرد بەرەو مصر و هەندێک هەر لەو ئەوانەی کە لە بڵێن نزیک بوون لە دەسەڵاتەوە هەندێک لە زانایان و شێخ و مەشایخ ئەوانیش هەروە دەرچوون بەرەو مصر بۆی گیانی خۆیان بپارێزین لە مەغولەکان چکۆ یانزانین مەغۆل وەک چۆن دەڵێ وشک و سەوز و هەرچی بێتە پێشەوەیان تەدمیرێکەن و لە ناوێ بن بۆیە ئەوەی کە خۆڕاگر بوو بێت لەو سەردەمەوە لە مەشایخەکان و کەوا باسی دەکەن شێخ الئیسلام ابن تەیمیە بۆ ڕەحمەتی خوای لێبێ لەوێ ماوە چوت بەرەو سەرکردەی تەتەرەکان بۆ ئەوەی نێڵێ بێتە ناو شامەوە و پێی وتی کەمێک ئامۆژگاری کرد و بە دەنگێکی بڵێن بەرز ئەویش بە تەرجمانەکەی وتیانەمە ئەمە چی ئەم شێخە وتیانەمە شێخ الئیسلام ابن تەیمیە ئەحمەدی کوڕی عەبدولحەلیمە ئەویش وتی بابزانم چیاڵێ ئەویش وتی بە تەرجمانەکەی وت ئەوی کە لە نێوانیان بوو وتی پێی بڵێ بۆکو بیستومانە تۆ هەندێک شێخ و مەشایخ و ئینجا قازی و هەندێک ئەوانێکەوە بانگدەرن لەگەڵ خۆتا هێناون و ئەتەوێ دیمەشق داگیر بکەی
بەڵام ئەوەی کە باوکت و باپیرەت وەکو هۆلاکۆ جەنگیز خان وانە ئەوەی کە ئەوان هاتن و کافریش بوون بەو ئەو شتەی کەوا تۆ دەیکەیت ئەوان نەیان کردووە تۆ هەر قەتڵ و عامەکەیت و یعنی ئەوەی کە بەناو ئەوەشەوە کە ئالەساس تۆ ناو خۆت ناوە مەحموود و ناو خۆت ناوە کە ئەساس موسڵمانیت و ینی هاتوونەتە ناو ئیسلامەوە بەڵام کردەوەکانت ئەوە ناگەێنێت بۆیە داوات لێکین کەوا نەیتە ناو دیمەشقەوە تۆش کەمێک ینی بەخۆ تا بچیتەوە ئەڵێ سوبحان الله بەگوێی کرد نات ئەو ساڵە ناتە ناو دیمەشقەوە ینی نەیتوانی بێت و تر وەک چۆن بڵێ بە قسەی شێخ الئیسلامی کرد ئەوان خۆشەویستان هەر بەردەوام بوون ینی کاوای ئللا بێ بتوانن دیمەشق بگرن لە ساڵی 1902 هیجری کاکات 1303 میلادی هەم هاتنەوە ویستیان دیمەشق داگیرکەن بەڕاستی وەزعێکی زۆر ناخۆش بوو ئەوە بوو شێخ الئیسلام لە دەرسەکانیە لە ئەوەی کە چاوی بە خەڵکە کەوت هانی خەڵکێدا بۆ ئەوەی کەوا ئەم جارە ڕوبەڕووی تەتەرەکان بنەوە و ئیتر بەسە باسی جیهادی بۆیان دەکرد و باسی خۆڕاگری بۆیان دەکرد و لە لایەکشەوە دوای ڕۆژ بۆ مەسر داوای لە سوڵتانی بڵێن موسڵمانان کرد کە محەممەدی قەلاون بوو کە ئەویش بێتە هانانەوە و پێشی وت تۆ لە خۆشیە ئێمەتەوێ بەڵام لە ناخۆشیە وا دیاری ئێمەت ناوێ و مسلمانان گشتی ینی تەسلیمی تەتەرەکانەکەی بۆیە داوات لێکم کەوا جێشەکەت بجوولێنیتەوە بەرەو ئێمە بێن و ئێمەش لە دیمەشقەوە دەرەچین بۆی بەرامبەری تەتەرەکان بکرین بەڵێ خۆشەویستان بەو شێوەیە بەرامبەر تەتەرەکانیان گرت لە شەڕێکی خوێناوی کە ڕەمەزان بوو تقریبا 4 ڕەمەزان بوو پێوترێ شەڕی شەقحەب لەسەر وەزنی جعفەر لەو شەڕا شێخ الئیسلام وەکو شێر ئاسا لە مقدمە و لە ینی پێشەوەی سوپای مسلمانان بوو بۆی ببێتە قودوەیەک و هەروەها وەکو ینی فەقیهێکی حەکیم شارەزا لە بەردەم جێشەکە و ئومەڕاکان ئەوەی کە پێی بوو لە ئاو لە نانوشتیوە خواردی لە ڕۆژی ڕەمەزانە بۆ ئەوەی پێیان بگەێنێکەوە ئەمڕۆ ڕۆژی شەڕە ئەوە دەتوانرێت یعنی ڕوخسەتە لە جیهادا ئەگەر بەرامبەر کافرەکانت گرت ئەتوانی ڕۆژۆکەت بشکێنی و وەکو قودوەیەکیش ئەوەی کرد و بۆەوەی مسلمانان بە قووەت بن بەرامبەر بتوانن بەرامبەر تەتەرەکان بگرن سوبحان الله لە شەڕێکی زۆر گەورەدا خوای گەورە نەسڕ و سەرکەوتنی بەخشیە مسلمانان و یعنی ئەوەندە دڵنیا بوو سوێنی دەخوارد بۆ ئەمیرەکان و بۆ مسلمانان کەوا خوای گەورە سەریان دەخات هەتا هەندێک لە سەرکردەکانیانت باشە بڵێ ئینشاء الله ئەوت نە ئینشاء الله تحقيقا لا تعليقا يعني ئەوە وعدی خوایە وكان حقا علينا نصر المؤمنين ئەوە وەکو چۆن بڵێ دڵنیا بوو لەوە ئیتر بۆی خوای گەورەش سەری خست يعني طبعا نصر سەرکەوتن لای خوای پەروەردگارەوە بەڵام ئەبێ تۆکو ئەسبابیش کە جیهادە لە پێناو خوای گەورە و ئیعدادی عودەیە ئەبێ تۆ ئەو خەڵکە ئامادەکەی بۆی نێری داگیرکەر بێتە ناو وڵاتەکەتەوە وڵاتەکەت داگیرکاو و قەتڵ و عام بکات جاوە بەڕاستی وەزیفە و مەهام و مەسئولیەت و لێپەرسراوەتی زانایانە ئەگەر هات و هەر وڵاتێکی موسڵمان هەر داگیرکەرێک ئەگەر بێوێ داگیری بکە ئەبێ ئەوان هەڵسن بە وەزیفەی خۆیان و خەڵک هاندن بۆ ئەوەی خۆیان تەبانە بێ لە پێشەوە بن خەڵکەکەش لە پشتیانەوە بێت بۆ ئەوەی دیفاع لە دین و وڵاتی موسڵمانان بکەن ئەوە ئەو بەسەرهاتانەش ئەومان بۆ دەردەخات خۆشەویستان کەوا شێخ الئیسلام لە لایەکەوە قەڵەمی بەدەست بوو و لە لایەکی تریشەوە بەڕاستی هەوڵی دەدا کەوا ئەو لە ناحی سیاسیەوە وڵاتەکەی بپارێزیە وڵاتەکەی بە قوت بکات نەیەڵێت کەوا داگیرکەران وڵاتەکەی داگیر بکات بۆیە دەتوانین بڵێن زانایەکی مجاهید بوو و لە واقعی شاولە ژیانەکەیە ئەوە زۆر بەڕوونی دەردەکەوێت کەوا
بەڕاستی شێخ الئیسلام زانابوو و ئەو خاوەنی ئەو هەموو مؤلفات و کتێبەیە و لە لایەکی تریشەوە خەریکی ئەوە بووکەوە وڵات داگیر نەکرێ مسلمانان هەنددا و بەشداری خۆی وەکو ڕاستەوخۆ بەشداری جیهادی دەکرد بۆ دیفاعکردن لە شار و وڵاتی مسلمانان و هەروەها لە شەڕی تریشە وەک لە شەڕ لەگەڵ ئەهلی کیسڕەوان و بلاد الجرد و لەوانێکەوە باڵتنیەکان و ئیسماعیلیەکان یان نوسەیرەکان ئەوانیش کە وەکو خەنجەریان دەدا لە مسلمانان لە پشتەوە و پەیوەندیان کردو بە تەتەرەکان و هاوکاریان دەکردن و مسلمانانیان قەتڵ عام دەکرد بۆیە شێخ الئیسلام تون بوو بەرامبەریان و هەروەها بەشداری کرد لەگەڵ ئەو ئەمیرانەی ئەو سەردەما بۆ دژایەتیکردن لەگەڵ ئەوان. طبعا شێخ الئیسلام چەندێ بخوێنیت و بچتە ناو قوڵایی ژیانیەوە شتی یعنی زۆر جوانت بۆ دەردەکەوێ. بۆ نمونە خۆشەویستان ئەم زانە بەڕێزە کە ئامادە بووە لە ڕێگەی زانستەوە لە ڕێگەی علمەوە خزمەتی میلەتەکەی خۆی بکە و خزمەتی مسلمانان بکە هەروەها لە ڕێگەی دیفاعکردن و بەرگریکردن لە وڵات هەوڵی خۆی دا و ئامادەش بووە ژیانی خۆی لە پێناو ئەو شتا ببەخشێت. تەماشاکەی سبحان الله خەڵکانێک هەبوون یعنی هەتا لە پلەی بەرزیش وەکو چۆن بڵێ هاوتەمەنی خۆی و هاوشێوەی خۆی یعنی ناوخۆشیان بڕین مەشایخ و مامۆستا و مەلا و قوزات و ئەمانە حەسوودیان پێ ئەبرد و هەوڵیان ئەدا کەوا دژایەتی بکەن و پیلانیان بۆ دادنا یعنی حتا بگاتە ڕادەیەوەی کە اختیاری بکەن و بیشی کوژن لە ناوی بەرن لەبەر ئەوەی یعنی ئەو دەنگ و باسی ئەو خزمەتی ئەو دەیکرد ئەوان نەیانەتوانی بیکەن. بۆیە تەماشای ژیانی بکەی سێرەکەی دژمنانێکی هەیە یعنی جێی ئەسەفە بەڕاستی جێی ئەسەفە کەوا ئەو جۆرە کەسانە یعنی کەوا نزیک بوون لە سوڵتەوە هانی سوڵتە و هانی بڵین دەوڵەت و دەسەڵاتیانەدا بۆ ئەوەی ڕێگری بکەن لە شێخ الئیسلام و هەروەها بیخەنە سجنە و بەندیخانەوە بۆی نەتوانێت یعنی ئەو زانست و ئەو علم و معریفەی پێیە بیگەێنێ بە خەڵک. بۆیە وەکو شێخ ئەبوبەکر زەید ڕەحمەتی خوای لێ بێ لە کتاب الجامع في سيرة ابن تيمية رحمة الله عليه المقدمة كي الله حاول جار سجن كراوة عندك شهرين زورتريش لصالي ششط النوت وسي سارون بكرتي باسي بوشي باب زين بوشي سجن كراوة بو بيم خوشة يعني دي قد بدنو يعني بدوايا وبزانين يعني عندك تهمية لسر شيخ الإسلام ابن تيمية رحمة الله عليه بزان آية بالفعل أو هاية طبعا خۆشەویستان ئەبێ ئەوە بزانین ابن تەیمیە و ئەمثالی ابن تەیمیە يعني هەر نەفرێک لە ئێمە وەکو پێغەمبەری خوا صلی الله عليه وسلم فەرمێ كل بني آدم خطأ يعني ئێمە ئەوە ناڵین کە شێخ الئیسلام معصومە هیچ غەڵەتی نییە ئەبێت تەقدیس بکرێن نە ئەویش بەشەر بووە يعني ئیجتیهادی کردووە پلەی ئیجتیهادی ئەوەی هەبووە بە بێ منازع ئینسانیشە ئەگەر هەڵەشی هەبێ بەڵام ناگاتە ئەوەی کەوا تۆ ئەوەندە دڵڕەقبی بەرامبەری ها يعني قدری ئەو شێخە نەزانی یان يعني هەندێوە دەڵێن هەر لە سەردەمی خۆشیە ئەوەی بڵێ شێخ الئیسلام ئەوە کافر بووە نابێ پێ بڵێ شێخ الئیسلام يعني گەشتۆتە ئەو ڕادەیە و پیلانی جۆرا و جۆر جا تەماشا بکەین ئەگەر هەر بە سەریعی بچینە سەر ئەو بەسەرهاتانە و هۆکارانە چی بوون کەوا شێخ الئیسلام خرایە سجنەوە لە ساڵی 693 هیجری 1294 بڵین جێگری دەسەڵاتی ئەو وەختە لە دیمەشق ئەمری دا کەوا بیکەنە سجنەوە. دەزان بۆچی خۆشەویستان؟ لەبەر ئەوەی على ئاساس ئەم هانی خەڵکی داوە کەوا دژی سوڵتە هەستن
وەک چۆن ساڵێن خۆپیشاندان و ئەم شتانە ئەکری و دژی سوڵتا نابێ ئەم شتانە بکرێ و ئەوەشی ئەوە بیکا و ئەبێ سزا بدرێ ئەوانە ئەوانش لەو بابەتەوە هانی سوڵتانیان داوتیان ئەمە شێخ الئیسلام ئەم کاری کردووە ئەبێ ینی سزاکەی ئەوتانێکەوە سجن بکرێت باشە بۆچی وای کردو بۆ شێوەش نەبوو کابراایەکی گاور نەسرانی هەتا ناوەکەش ڕێن عەسافی نەساری کە بڕێن نەسارا بووە گاور بووە نەسرانی بووە شێخ الئیسلام ابن تەیمیە ڕەحمەتی خوای لێبێ گوێی لێبوو کەوا ئەم کابرایە قسە بە جنێو بە پێغەمبەرەدا صلی الله عليه وسلم تۆ وەرە لە وڵاتی موسڵمانان بی و جنێو بە پێغەمبەری خوا بدەی صلی الله عليه وسلم ئەو وەختەش دەسەڵاتیان هەبوو موسڵمانان یعنی وەکو ئەو ئەم سەردەمەی خۆمان نییە بڕێن سەر لە وڵاتێکە وەکو وڵاتی خۆمانیان وڵاتانی تریشە هەندێک نەفام و گێل هەیە سەرەکەی بە پێغەمبەری خوا صلی الله عليه وسلم قسە ئەکەن و گاڵتەی پێ ئەکەن و یان بە مقدساتی ئیسلام و موسڵمانان ئەوە خۆتان دەیبینن ئەلەو سەردەمەش ئەم عەسافە کە نەسرانی بووە جنێوی بە پێغەمبەر داوە صلی الله عليه وسلم شێخ الئیسلامیش بە کە بڵێن ئەوە منکەرێکە ئەبێ بگۆڕێت ئەبێ ینی بێتە دەنگ بۆیە هەستا هەندێک ینی تەمەی ئەو نەسرانی کرد ئەو گاوڕێی کرد کەەوە جارێکی تر نەتوانێت ینی ئەو کردەوەی کردووە دووباری بکاتەوە وەک چۆن بڕێ هەندێکیان لێدا و تەعدیبیان کرد ئەیتر ئەمە گەشتە سوڵتان و جێگری سوڵتان لە دیمەشق وتیان ئەمە بەم شێوەیە نابێ ئەبێ بخرێتە سجنەوە ئەو بوو بڕیاریاندا و خستیانە سجنەوە دوای چەند ینی بڕێن ماوەیەک دەرکرا و سبحان الله وەکو چۆن ئەڵێن لە هاتووە لە ژیانامەی شێخ الئیسلام ابن تەیمیە ڕەحمەتی خوای لێبێ ڕێن ئەو نەفەرە ئەو نەسرانیە خوای گەورەی هیدایەتی دا و تەوبەی کرد و بووە موسڵمان دووەمیان ساڵی 705 هیجری واتە 1306 میلادی لە قاهرە طبعا شێخ الئیسلام ینی ئەوەی هەبوو لە دیمەشق و لە قاهرەش بووە ینی ژیانی لەو دووشارە بەسەر بردووە هەروە جارێکیش ینی لە سجنی ئەسکەندەریە بووە ناردویانە نەفیان کردو بۆ ئەسکەندەریە لەم دوو وڵاتە بووە لە سووریا و لە مەسر لەو ساڵە 705 هیجری لە قاهرە لەگەڵ براکەی شەرەف الدین عەبدوڵڵا ئەو کرانە سجنەوە ئەمە هۆکارەکەی چی بوو تقریبا بۆ 18 مانگ خرانە سجنەوە ئەمیش هۆکارەکەی ئەوە بوو کەوە دەربارەی ئەو ڕیسالەی کە فتوایەکیان بۆ هات لە شاری حەماوە دەربارەی بڕین مەسەلەی عەرش و اینجا مەسەلەی قسەکردنی خوای پەروەردگار و مەسەلەی نزولی خوای پەروەردگار ئەلەم شتانە تر ئەو فتوە الحەمەویە مەشهورە ڕیسالە الحەمەویە ئەو کتێبەی نووسی ئیتر ئەو شێخ و مەشایخەی کەوا لە سوڵتان نزیک بوون وتیان ئەمە دەرچووە لە منهەجی بڕێن عولەما و زانایان ئەمە شتێکی کردووە ئەمە شتێکی بیدعەیە ئەبێ سزا بدرێ پێشەوەی بێن بتوانن بەرامبەری بگرن بە بەڵگە و بە بورهان و بتوان ئەو بەو شێوەیە لەگەڵیا بدوێن و قسە بکەن و مناقەشە بکەن و گفتوگۆ بکەن هەر پێیان ناکرا چکە مفلیس بوون ئەچۆن چیانە کرد هانی سوڵتانیانەدا هانی دەسەڵاتیانەدا بۆ ئەوەی ئەوە بکەن ینی دژایەتی ابن تەیمیە بکەن ڕەحمەتی خوای لێبێ ئەوانیش بە قسەی ئەوانیان کرد لەبەرەوەی پێگەیان گەورە بوو 18 مانگ خستیانە سجنەوە لەو ساڵە ئینجا سێم جار بۆچی سجن کرا لە ساڵی 707 هیجری 1308 زاینی میلادی ئەوە سۆفیەکان کە نزیک بوون لە دەسەڵاتەوە هەنێ قسەیان کردبوو شێخ الئیسلامیش پێی ناخۆش بوو ئینکاری ئەو منکەرەی کرد وەکو وحدەت الوجود یعنی خوای گەورە تێکەڵاو بووە لەگەڵ هەموو شتێکە ینی تێکەڵاوە خالق و مەخلوق تێکەڵاون اینجا پێوانەترێ حلولیەکان و هەندێکی تر شتی تریانە کرد شێخ الئیسلام
ئەوت ئەمە دوورە لە شەرعەوە، ئەمە بەڕاستی شتێک نییە ئینسان ئەوەی بکات. بۆیە ئینکاری منکەری کرد. هەتا وەکو نینێکیان هەبوو مەجموعەیەکیان پێوترا ئەحمەدیە مناقەشەی کرد، وا ئیدعایان دەکرد کەوا کەراماتیان هەیە ئەتوانن بچنە ناو ئاگرە و هیچیانش لێ نەبێ. شێخی ئیسلام شتێک نییە، خۆمانە ئیبراهیم عەلەیهی سەلام نین خوای گەورە ئاگرەکە بکاتە یا ناڕوکوونی بەردەم وەسەلام. وتی باشە بالای سوڵتان گشتمان کۆبینەوە با مناقەشەی ئەم مەسئلەیە بکەین. وتی بە سوڵتان وتی ینی بەدەسەڵات وتی پیان با پێشەوەی ئەوە بکەن ئەوەی کە خۆی ئامادەکرەوە بچێتە ناو ئاگرەکەەوە با بچێ خۆی بشوە لە ئینێکە ڕێواتێکڵێ بە ئاو خەل یان سرکە یان ئاو خوێ، چونکە جۆرە ڕۆنێکیان لە خۆیان دەدا کە نیان سووتێنێ. ئیتر بەو شێوەیە کە ئەویان نەکرد یەکسەر بۆ سوڵتان دەرکەوت کەوامە ئەمەنە درۆزنن، ینی دوورە لە واقعەوە. جا خۆش یانێکیان لە خۆیان وتیان وەڵی ئەم شتانەی کە ئێمەیکەین بەسەر تەتەرەکانە چییە لە بەرەوەیەوان نازان بەم شێوە، بەڵام بەسەر ابن تەیمیە و تەڵەبەکانی ناچێت. ئیتر ئەوە بووە بەڵگەی لەسەرانکەوە درۆەکەن و دوورە لە واقعەوە. ئەمەش ئەوە ناگەێنێکەوە ابن تەیمیە ڕەحمەتی خوای لێ بێ ینی دژی خودی ینی تەسەوف بووە، نەخێر. ئەو وەصفی شێخ عەبدولقادری گەیلانیشەکە، بەڵام چی تەسەوفێکەوە لەگەڵ قورئان و سونەتا بێت، نەگوت تەسەوفێکەوە دوور بێت لە شەرعەوە دوور بێت حتا لە عەقلیشەوە. ئەو تەسەوفە مەرفوزە، بەڵام تەسەوفێکەوە بریتی بێت لە زوهد و بەرەو خواچوون و ئەولیای خوا و ینی کەوا تەقوای خۆیان هەبێ و شتەکانیان شەرعی بێ، ئەوە هەموو کەسێک تەمە ناکا کە بەو شێوە بێت. ینی بۆیە داوای لیان کرد تۆبە بکەن و بگەڕێنەوە بە قورئان و سنەت و جارێکتر ئەم شتانە نەکەن بەو شێوەیە. وەجارە تریش سژن کرا بەهۆی سوێن خواردن بە تەلاقەوە، هەم کردیانە هەڵالی و کردیان گەورەیان کردەوە وتیان ئەمە ئاوهایە و ئاوهایە و سبحان الله، ینی ئەو کاتی کەوا بەو شێوە کردیان و بەهۆی سژن کرا ئێستا لە مصر و حتا لە سعودیەش ئێستا مەسەلەی تەلاق، ینی بۆ نمونە ئەوەی کەوا ینی پیاوان هەیە لە خۆیان سوێنە خوا بە تەلاق و اینجا دوای ئەوە سێ بە سێ تەلاقەدا. ابن تەیمیە وتی ئەوەی کە بە سێ بە سێ تەلاقەدات ینی یەک جارەکەوێ، ئیسە بۆتە حەلێک و چارەسەرێک بۆ ئەو ئافرەتانەی قوربەسەرانە کەوا ئەوەیە نکات خەلەلێک بوو. ئیسە بۆتە چارەسەرێک لە حتا لە مصریش بۆتە چارەسەرێک، ینی چەندها عائلەی الحەمدوللا ڕزگار کردووە، چونکە پیاو هەیە لە خۆیەوە وەکو ناو کوردەواری خۆشمان هەیە. بەڵام ئەوەش ناگەێنێکەوە ئینسان هەر لە خۆی ینی ببێتە مەسەلەی تەلاق ببێتە شتێکی ئاسان لای و هەر شتێک بێک سەر تەلاق و تەلاق و تەلاق ئەبێت تەوبە بکە و ئاگادار بێت مەسەلەی تەلاق گاڵتەکردنی لەگەڵا ناکرێت. ئەو بەهۆی ئەوەشەوە خرایە سجنەوە، و هەروەها بەهۆی زیارەت القبور وشد الرحال لها، ینی ئەوانوتیان چۆن ینی سەمە نابێت، یانێتە بۆ قبری پێغەمبەر صلی الله علیه و سلم نابێت زیارەت ینی خاص بکەیت و کەوا بە تایبەت بچی بۆ سەردانی قبری پێغەمبەر عەلەیهی سڵاو وسلام یان وەلیەک لە وەلیەکان. ابن تەیمیە ڕەحمەتی خوای لێ بێت ئەوە نابێت، ئەوە نابێت بە بەڵگەشی هێنایەوە. ئیتر ئەوەش بۆ کارێکەوە جارێتر بیخەنە سجنەوە کە بەڕاستی ئەو ڕوودا و بڕێن ئەو مەسئلەیە ئەوە تقریبا سجنی ئەخیری ابن تەیمیە بۆ ڕەحمەتی خوای لێ بێ کردیانە سجنی قەلعەوە. وتی الحەمدولله کە منتان خستە سجنی قەلعەوە نەفیان کرد لە مصرەوە هێنایان بۆ دیمەشق کردیان سجنی قەلعەوە لە 726 هیجری کە کردیانە سجنی قەلعە لەوێ مایەوە خەریکی مراجعاتی خۆی خەریکی عیبادات و ئەو کتابانی کەوا لە بەردەستیا بوو مراجعەیە کرد و چەندها ڕەدی دایە و هەر لە سجنە سریان کرد ئەمە هەر واز نایەنێ لە کتێبەکانی دەرەچێتە دەرەوە. جاندێت تەڵەبەشی لەگەڵیا بوو بەتایبەت ابن قەیم هەرمایەوە لە سجن لەگەڵیا ئەوەکان هەنێکیان دەرکرد. بەو شێوەیە مایەوە دوای ئەو سڵتە ئەو مەشایخ و بڕێن ئەو عولەمای ئەو سەردەما وایان لێ کردکەوە
يعني هەرچی کتێب و هەرچی بڕن قەڵەم و ئەو شتانەیە لێ وەرگرنە و هیچ نەتوانێت ئەوە بکات حتا ئیتر هەندێک جار بە بڵێ خەڵوس شتی ئەنووسی ئەوەشیان هین کە هەر نەیانێش بە هیچ شێوەیەکی تر نەتوانێت بنووسی نەتوانێت قسە بکە ئەوە بکات زۆر پێی ناخۆش بووە هەتا تاسیری لێ کرد و نەخۆشیش کەوتیانی بەڵام ئیتر ئەوەی کە ئەو قورئانی کە لەبەری بوو سبحان الله لە ئاخری حیاتەکەی زیاتر هەتا ئەڵێن لەو مدەیە 80 جار ختمی قورئانی کردووە 80 جار کە ختمی قورئانی کردووە بەڕاستی شێخ الئیسلام ئەو هەموو محنەت و ناڕەحەتیکەوە لە حتا لە بڕین ئەو زانایانی ئەو سەردەمە زۆر سبحان الله بە لێبوردن و بە بڵین وازیێنان لێیان سەرچامیانی کردبوو حتا بن مەخلوفی مالکی ئەڵێ ئێمە کە توانامان هەبوو وامان کرد لە دەسەڵات بیخەنە سجنەوە بەڵام کە شێخ الئیسلام جارێک لە جارەکان کە محەممەدی قەلاهون دەری کرد لە سجن وتی خۆی دشت لە دڵیا بوو لەبەرەوەی هانی سوڵتانی پێشتریاندا بوو کە لەسەر کار لایەن بردبوو وتی بەس تۆ فتوا بدەیسە هەمویان قەتڵ عامەکەم ئەویش وتی تۆ من ئەو شتە چۆنەکەم ئەوانە هەر نابی ئەوانە وا بکەیت ئەوانە عولەمان ئەگەر ئەوانە لە بەردەست نەمێنێ کێ خەڵکی فێردین بکات بزان بەو شێوە یعنی سەیری صفات و ئەخلاقی ابن تەیمیە بکە ڕەحمەتی خوای لێ بێ بەو شێوەیە لەگەڵ مخالفەکانیشی ئەجولایەوە يعني پێی زۆر پێی سەرسام بوو حتا جارێک ئەڵێ ابن قەیم هات مژدەیدا بە شێخ الئیسلام وتی مامۆستا فڵان کەس مردووە کە زۆر کابراکی يعني بڵێن دوژمنی ابن تەیمیە بووە ئەوشتی وەکو چۆن بڵێ بە قوتابەکەی وتی يعني سەرزەنشتی کرد و وتی ئینا لله و ئینا ئیلەیهی ڕاجعون فەرمووی با بڕۆین بۆ ماڵیان ڕۆشتن بۆ ماڵیان و بە مناڵەکانی وتی من لە جیاتی باوکتان هەر شتێکتان پێویستە يعني من لە خزمەتانم ئەوانش پێیان سیر بوو باوکی ئایانزانی باوکیان زۆر دوژمنی شێخ الئیسلام ابن تەیمیە ڕەحمەتی خوای لێ بێ ئاو بۆ شێوە بوو خاڵێک پێشەوەی کەەوە کۆتایی پێبین براکانم خۆشەویستان بەڕاستی يعني تهمەی شێخ الئیسلام دەکەن کەەوە على ئەساس تەکفیری بووە ئەوە بەڕاستی لە دوورە لە واقعەوە ئەوەی کە بڕوا تەماشای فتواکانی شێخ الئیسلام بکات بزانە يعني ئایا تەکفیری بووە یا تەکفیری نەبووە بۆی دەردەکەوێت کە بۆ شێوەیە نییە هەر تەماشایەوەی کە بۆچی سجن کراوە ها لە مەسئلەیەکی تەکفیریا سجن کراوە نەخێر شێخ الئیسلام قاعدەیەکی داناوە ئەوەی خوای گەورە و پێغەمبەری خوا صلی الله عليه وسلم کافری کردبێ کافرە هو تۆ ناتوانین بڵێ ئەوەی کە خوای گەورە بە کافری زانیوە تۆ بڵێ وەڵا کافر نییە و مسلمانە اینجا شێخ الئیسلام يعني قواعدی زۆر جوانی هەبوو لە مەسائلی تەکفیرە پێم خۆشە يعني بگەڕێنەوە یەکسەر ئەو ئینە نەکەن بڵێن شێخ الئیسلام تەکفیری بووە نەخێر تەکفیری نەبووە ئەوەی يعني ئەوە بە بەڵگەوە هەر کەسێکشی تەکفیر کردووە بە بەڵگەوە تەکفیری کردووە بۆیە يعني نابی ئەو تۆمەیە بدەنە پاڵ شێخ الئیسلام خۆ ئەو زانایەک بووە كان لا يخاف في الله لومة لائم يعني بە هەموو لایەکەوە ئەوەی خۆی کردووە دینداری خۆی کردووە خەڵکی گەڕانەوەتەوە بۆ قورئان و سنت تجدیدی فقهی ئیسلامی کردووە يعني ئەو کاتێکەوە خەڵک خەریکی تەقلید و تعەسوب و ئەو شتانە بوونا نە ئەو خەڵکی گەڕانەوەتەوە بۆ ئەوەی کەوا عەقلیان بجوولێنەوە و فکر بکەنەوە بەڵام ئەو عەقڵا ئەبێ لە خزمەتی نەقلی صحیح بێت و نابێت يعني بڵێن بەسەر نەقلی صحیحەوە و بەسەر بەڵگەکانەوە بێت و هەروەها تەماشای ئینکاری منکەری يعني ئەو کاتێکەوە هەڵساوە بە گەر شتێک بینیوێتی ناشەرعیە منکەر گۆڕێتی و بزان چۆن گۆڕێتیەوە بگەڕێنەوە بۆ کتێبی شێخ الئیسلام لەو بوارەوە بگەڕێنەوە بۆ کتێبەکانی شێخ الئیسلام اینجا بۆیە ئەبێت يعني زۆر بەوردیەوە مامەڵە بکەین لەگەڵ فتواکانی شێخ الئیسلام ئیسفادەی لێ بکەین ژیاننامەکەی بە جوانی بخوێنین کاتەکەمان تەواو بوو خۆشەویستان داواکارم لە خوای پەروەردگار زیاتر یارمەتیمان بدات بۆ ئەوەی فێری علومی شەرعی ببین و داوا ئەکەم يعني خوای گەورە منداڵێکی وەکو شێخ الئیسلام و ئەمسالی شێخ الئیسلام ببەخشێ بە ئەو کەسانی کەوا ئەیانەوێت خزمەتی دین بکەن و داواکەم لە خوشکان لە برایان لە گەنجان کەوا حەریص بن لەسەر زانستی شەرعی
فێری زانستی شەرعی بن، فێری علومەکانی تریش بن بۆی خزمەتی دینەکەتان بکەن، خزمەتی مسلمانان و نیشتیمانەکەتان بکەن و داواکەم لە زانایانیش بەو شێوە بن وەکو شێخ الئیسلام و ئەمساری شێخ الئیسلام کەوا لە خزمەتی دین و وڵاتە بن. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين والصلاة والسلام على إمام المتقين محمد وعلى آله وصحبه أجمعين، والسلام عليكم ورحمة الله وبركاته.